هەر لە یارەکانی قۆناقی کۆتای خولیانە پلە دووەکان و لە کۆمەڵەییانەکانی هەولێر و دەوروبەریانی زانکۆی جیهان لە بەردەمبارانێکی بەخۆر میوانداری شەقڵاوەی کرد کە ئەندەرێکی زۆر پاڵپشتی بوو. بۆی زۆری یاوی نێو یاریگە وەستانی تۆب یارەکە لە نیوەی یەکەم کەمترین هێرشی بەخۆیەوە بینی. لە لێدانێک لە دەرەوەی هەڵی سزا ئەحمەد عەزیز توانی گۆڵی یەکەمی شەقڵاوە تۆمار بکات. لە نیوەی دووەمیشدا ئۆگر ئۆسمان توانی گۆڵی دووەم زیاد بکات. لە یارەکەدا ناوژیان کاتێکی سووری بەکارهێنات ژیاریزانێکی شەقڵاوە. ئەنجامی یارەکەش بە دوو گۆڵی پاک بە سوودی شەقڵاوە کۆتاییات. بەڵەنجاوە شەقڵاوە بۆ خاوەنی شەش خاڵ لە پلەی دووەمی ڕیزبەندی کۆمەڵەکەی و زانکۆی جیهانیش خاوەنی چوار خاڵەوە لە خانەی چوارەمدا.